ساڵی 1984 دەستکرا بە بنیادنانی شاری سلێمانی بۆ پایتەختی میرنشینی بابان. بەڵام بینای سەرا چەند ساڵێک پێشەوە دروستکرا بوو کە وەکو زیندانیەک میرنشینی بابانیەکان بەکاریان دێنا و دوای هاتنی میرنشینی بابان بوو بە شوێنی فەرمانڕەواییان. سدیق ساڵح مێژونووسی شاری سلێمانی باسی دروستکردنی سەرای سلێمانی دەکات و دەڵێت سەرا و شاری سلێمانی دوو دوانەی لێکدانەبراون. پێشی وایە نۆژەنکردنەوەی سەرا تا ئێستا وەک پێویست نییە. خوازاریشە لە داهاتوودا سەرا بکرێتە ماڵی سلێمانی بۆ کۆکردنەوەی کۆی کارە مێژوویەکانی شارەکە. ریز کە ساڵی 1920 فرایزەر کە ساڵی 1934 بە سلێمانی ئاماژە بۆ نادەن کە میرەکانی بابان لە سەرایشی حکوومەتیە بوو بن. ئەم سەرایی ئێستا لە سەردەمی لە ساڵانی 20 سەدەی ڕابردووە نوێ کراوەتەوە لە سەردەستی ئەمیزەش بکە وەختە کارە بەدەست بووە لە بەغا. ئەکرێ ئەمە بکرێ بە ماڵی سلێمانی، بکرێ بە هەموو شتێکی پەیوەندیدار بە مێژوو کۆمەڵایەتی ڕۆشنبیری هەر شتێک پەیوەندی بە سلێمانی فۆلکلۆری سلێمانی. هیوادارین ئەم پرۆژەیە لە داهاتوویشی نزیکا ببینین. عەبدولی حەمەباقی نووسەر جەخل لەوە دەکاتەوە سەرای سلێمانی وەک زیندانێکی بابانیەکان وابووە تا دوایی بۆ بە شوێنی فەرمانڕەوایی بابانیەکان. هەر بە فەرمانی برایم پاشا ئەم سەرای ئێستا ئەو هەندێ بەڵگەن کە لە بەردەستان وەکو گرتوخانێکی پچکۆلە دروست کراوە بۆ ئیش و کار و باری خۆیان. ئێرە بارەگایەکی باش بووە بۆ قەڵمڕەوی بابانیەکان. ساڵانێکی زۆر لێرە حکم و دەسەڵاتیان هەبووە. بە هەوڵی ئەمینزەکی بەگ سەرای سلێمانی بەم شێوەیە دروستکراوەتەوە. سەرای سلێمانی هەمیشە شوێنی ئەو دەسەڵاتانە بوون کە حکومڕانی سلێمانیان کردووە. هاوکات وەک مەیدانێک بۆ خۆپیشاندانەکان و کۆبوونەوە جەماوەریەکان بەکارهێنراوە. بەڵام ئێستا بۆتە شوێنێکی کە لە پور و کولتوری شار و پێش دەچێت ئەم سەرایە لە شوێنی حکومڕانیەوە ببێتە ماڵێک بۆ کۆکردنەوەی هەموو کارە مێژوویەکانی شار. ئەگەر ئەو کەسانەی کە حکومڕانی شاری سلێمانیان کردووە سەران وەکو شوێنێکی سەرکوتکردن و زیندانیکردن بە وڵاتیانی ئەم شارە بەکارێ نابێ، بەڵام سەرا خۆی شوێنێک بووە ناوی سلێمانی ون نەکردووە کە شاری هەڵمەت و قوربانی بووە. تازەترین ناویش کە بەبەرگی ئەم سەرادا بڕابێت لە خۆپیشاندانەکانی شوباتی 2011دا بوو کە ناوی نێنرا سەرای ئازادی. واتە ئێرە هەمیشە شوێنی ڕاپەڕین و بەرخۆدان و شۆڕش بووە بەرامبەر بە داگیرکەرانی ئەم شارە. عەبدوڕەحمان ئەبوبەکر، کێنێن سلێمانی.